بۆچی نەبینەوە بە زێڕنگە نووسەر بێت یاخود موزیسیان دەرهێنەر یاخود شێوەکار یاخود هەر بەهرەوە توانایەکی تری هەبێت کاتێک پرسیار لە شوێنی ژیان و مانەوەی دەکەیت زۆربەی جار وەڵامەکەی ناوی وڵاتێکی ترە جیا لە کوردستان بەهرەمەندان بۆچی غوربەت هەڵدەبژێرن ئەمە ئەو پرسیارەیە کە ڕەنگە زۆر جار لە خۆتت کردبێت یان پێ دوا بوو بێت ئەمە مۆدێلێکی نوێی ژیانە و سەر بە سەردەمێکی تازەیە بەڵام سەر هەڵگرتن و کۆچی بەهرەمەندان ڕیشەیەکی دێرینی هەیە لە ناو مێژووی ئێمەدا نالی شاعیر بەداهێنەری ئەو مۆدێلە دادەندێت کە پاش کۆچکردنی لە غوربەتەوە چامەیەکی دوور و درێژ بۆ سالمی شاعیر دەنێرێت و ئاگری غەریبی و هەواڵپرسینی کوردستانی تێدا دەنووسێتەوە پاش ئەم چامەیە دەیان ڕۆشنبیر و شاعیر و سیاسەتمەداری کورد ئەمان ڕێگای نالی دەگرنە بەر کە هەندێکیان بەویستی خۆیان و هەندێکی تریش شار بەدەرکراون کۆچی هەندێک لەوان وەک دەستکەوت و کۆچی هەندێکیشیان وەک خەسارەتێکی گەورە بۆ کورد لێک دراوەتەوە بۆ نمونە هونەرمەند و ڕۆشنبیری کورد خالید ڕەشید لە دیمانەیەکدا دەڵێت گەر مەولانە خالیدیان بە دەردی غەریبی نەبردایە دەیتوانی دەوڵەتی سەربەخۆ بۆ کورد دروست بکات هەر لەو دیمانەیەدا دەربارەی سەرهەڵگرتنی خۆی دەڵێت بەهۆی شەڕی بازرگانانی سیاسەت و خوێن و پارە و سامان پەرستەکانەوە بە ناچاری کوردستانم بەجێهێشت بەڵام بەختیار عەلی نووسەر و ڕۆشنبیری کورد کە خۆشی لە تاراوگەدا دەژی سەر بە دیوەکەی تری بابەتەکەیە و لە نووسینێکیدا دەربارەی غوربەت نووسیوێتی هەموو گۆڕانکاریەکانی دنیا سەرەتا لە هەستکردن بە غوربەتەوە دەست پێ دەکەن ئەو کەسانەی غەریبن جیهان دەگۆڕن مەریوانی وریا قانع یەکێکە لەو نووسەرانەی کە لە تاراوگەدا دەژی ئەو لە چەندین شوێندا و بە شێوازی جیاجیا وەڵامی ئەم پرسەی داوەتەوە و پێی وایە سیستەمی حکومڕانی لە ئێستای هەرێمی کوردستاندا مرۆڤی بەهرەمەند ناچار دەکە سەر بەلایەنێک بێت تا بتوانێ بژی ئەو کەسانی ناتوانن ئەم لایەنگیریە بکەن ناچار وەکو ئەو وڵات بەجێ دەهێڵن بەڵام ئەوەی زۆر جێگەی لەسەر وەستانە ئەوەیە کە زۆرێک لە بەهرەمەندان سوچی ئەم بابەتە لە ئەستۆی میلەتدا دەنێن و دەڵێن هونەر و بەهرەمەندی زێڕە قەدری زێڕیش لای زێڕەنگەرە بەڵام سیاسەتمەدار و دەسەڵاتدارانی ئێمە نەک زێڕەنگەر نین بەڵکو تەنانەت تەنەکە و زێڕ لێک جیا ناکەنەوە ئەی تۆ چی دەڵێیت پێدوا نییە پێویستە ببینەوە بە زێڕەنگەر تاکو پۆل زێڕەکانمان کوردستان جێنەهێڵن